من مێڤانەکەیە بەڕێز دکتۆر حەسەن ئۆکتای سەرۆکی ناڤەندا ڤەکۆلینان یا کافکاسام لە ئەنقەرێ مێڤانێ منە. جەنابێ دکتۆری تو بخێراتی سوپاس بۆ ئامادەبووناتە. سەرەتا ئەم بزانین ئەف پێشهاتا نوی کو دروست بوویە تەقاندنا موشەکا بالستی یا ئیرانێ لە عەسمانێ تورکیایێ تورکیای د چ هەلوێستەک هەبیتن؟ بەڵێ ئەو شەڕەی کە لە ڕۆژی پێنجەمیداین، شەڕی ئەمریکا و ئیسرائیل دژی ئێران کە بە شێوەیەکی کاریگەر کاریگەر بەسەر ناوچەکەدا هەبووە، هاتووینەتە ڕۆژی پێنجەمەوە. ئەم هێرشانەی کە ڕۆژ لە دوای ڕۆژ پەرە دەستێنێت کە لە نزیک سنووری ئیسرائیلدا لە هەتای مووشەک کەوتە خوارەوە، بەڵێ ئەمە ڕاستە، ئەمە بە فەرمی ڕاگەیەندرا، ئەمە هێرشێکە بۆ سەر وڵاتەکە، ئەمە بۆ ناوچەکە، ئەمە هێرشێکە بۆ سەر بنکەی ئەمریکا لە وڵاتەکە، هاوپەیمانان لە وڵاتەکە، هەموو ئەمانەی کە ڕوودەدات بە شێوەیەکی فەرمی چاوەڕێی ئەوە دەکەین کە ڕوونکردنەوەی زیاتر بدرێت لەم باشە بارەیەوە، بۆیە. دکتۆر دکتۆر حەسەن تورکیا دبێژیتن دمە کارڤەدان هەبن کاردانەوەمان دەبیتن یعنی تەوەقعت کە چ جۆرە کارڤەدانێک ژ تورکیا هەبیت بەرامبەر ڤان ئێرشانە؟ بەڵێ وەکو دەزانن ئەمە لە بە بەرپرسانی ئێرانی ڕادەگەیەندرێت، بەرپرسانی ئێران ڕادەگەیەنرێت، باڵیۆزی ئێران لە تورکیا بانگهێشت دەکرێت کە ڕوونکردنەوەی پێویستیان پێ بدرێت کە چی بکرێت یاخود چۆن هەنگاو بنێن یاخود چی نەکەن، هەموو ئەمانە لەلایەن بەرپرسانەوە پێیان ڕانەگەیەنرێت، چونکە تورکیا بە هیچ جۆرێک لایەنێک نییە لەم شەڕەدا، بە هیچ جۆرێک هیچ لایەنێک نەبووە، بەڵکو بە پێچەوانەوە تورکیا هەوڵی داوە کە نێوەندگیری بکات لە نێوان هەردوولادا، نێوەندگیری بکات بۆ ئەوەی دانوستانەکان دەست پێ بکات، بۆیە بە هیچ جۆرێک تورکیا هیچ لایەنێک لەم شەڕەدا و ڕێگە نادات کە خاکەکەی بەکار بهێنرێت بۆ ئەم شەڕە. زۆر باشە کاک دکتۆر تورکیا ئەندامە دە ناتۆێدا یعنی هەنگ دوێ باوەریێدانە کو ناتو بەرگریە ژە تورکیای بکەت یان هەلوێست هەبیتن؟ بەڵێ وەکو دەزانن پێشتریش لە بابەتی سووریا ئەم بابەتە هەبووە پێویست بووە کە تورکیا هەوڵ بدا هەروەها بینیمان کە ناتۆ هیچ هەوڵێکی نەدا یاخود ناتۆ هیچ هەوڵێکی بۆ ئەم شتە نەدا بۆیە ئەم جارەیە نازانین چۆن دەبێت ئەم جارەیان ئایا ناتۆ هیچ هەوڵێکی دەبێت یاخود هیچ کاردانەوەیەکی دەبێت لەم بابەتەدا لە دژی ئێراندا، هەموو ئەمە لە ڕۆژانی داهاتوو بۆمان دیار دەخەن کە ڕۆژانی داهاتوو چی دەبێت. وەکو دەزانن تورکیا وڵاتێکی هەستیارە لە ناتۆدا، وڵاتێکی کاریگەرە لە ناتۆدا، هەموو ئەمانە پێویستە کە ناتۆ لەسەری بە وەڵام بێت کە لە داهاتوودا دەبێت بۆمان بەدیار بکەوێت ناتۆ ئایا چی دەکات لەم بابەتە بۆ ئەوەی دۆخەکە زیاتر خراپ نەبێت، دۆخەکە لەدەست دەرنەچێت. یانی تەوەقوع دکەن، پێشبینی دکەن کو ناتو هەلوێست هەبیتن ژ بەر ڤێ یەکێ کو ئەف ڕەوشە جودایە دگەل سۆریایێ. لە گۆڕی بەندا پێنجێ یا دەستوورێ ناتویێ یان ڕێکەفتنا ناتویێ هەر دەما ئێرش لە سەر ئەندامەکێ ناتویێ هاتێ کرن پیوستە ناتو bi تێکڕا بەرسڤ هەبیتن، هەلوێست هەبیتن. بەڵێ بەڵێ تورکیا وڵاتێکی ناتۆیە، هەروەها ناتۆ لەگەڵ ئەمریکادا وەکو دەزاندرێت، ئەمریکاش لە ناتۆدایە، ئەمریکا لە دژی هێرشێکی دەست پێکردووە بۆ سەر ئێران، هەموو ئەمانە بابەتێکن کە دەبێت ئەمە ناتۆ وەڵامی هەبێت بۆ ئەمە، ناتۆ هەڵوێستی هەبێت بۆ ئەمە، بۆیە ئەمە بابەتێکی زۆر هەستیارە، چونکە باشە تورکیا دکتۆر. بۆیە تورکیا دەبێت ئەوە بزاندرێت وڵاتێکی زۆر گرنگە لە ناتۆدا ئەمە. زۆر باشە دکتۆر کەواتە لە ئێستادا یان دنهادا تورکیا چەوا تەماشای ئەوی شەڕەی دکەتن یانی نەمانا حکومەتا نهایا ئیرانێ د بەرژەوەندیا تورکیایێ دایە؟ بەڵێ وەکو دەزانن ئەم هەر هێرشێک یاخود هەر شەڕێک لە ئێراندا هەبێت بە هیچ جۆرێک لە بەرژەوەندی تورکیادا نییە بە هیچ جۆرێک بۆ لە بەرژەوەندی وڵاتانی دراوسێش نییە بەڕاستی ئەمە نەک بۆ تورکیا بۆ وڵاتانی دراوسێش وەیە بۆیە دەبێت لە داهاتوودا یاخود لەم ساتانەی دواییدا ناتۆ بێتە ناوەوە، بێتەوە ناو مەیدانەکە، ناتۆ وەڵامێکی هەبێت، هەنگاوێکی هەبێت، کاردانەوەیەکی هەبێت بۆ ئەمە، چونکە ئەمە دۆخەکە لەدەست دەردەچێت. بەڕاستی هێرشەکانی ئێران بۆ سەر. سەر تورکیا، بۆ سەر وڵاتانی ناوچەکە، هەموو ئەمانە بابەتگەلێکن کە دەکرێت دۆخەکە زۆر بەرەو خراپتر ببات، بۆیە تورکیاش بە هیچ جۆرێک قبوڵی ئەمە ناکات کە وڵاتەکەی بخرێتە ژێر هەڕەشەوە، وڵاتەکەی بەکار باش. بهێندرێت بۆ سەر هەڕەشەیەک، هەموو ئەمانە بابەتگەلێکن کە لە قۆناغی داهاتوودا بۆمان بەدیار دەکەوێت و پێویستە هەڵوێستی جدی هەبێت لەم بابەتەدا، بۆیە لەم نێوەندەدا تورکیا دەتوانم ئەوە بڵێم کە هەنگاوی دەبێت. باشە کاک دکتۆر نەرینا تە ئەv موشەکە هاتیە هەلدان یانی بو کیڤە یا تورکیەیە بو ئارەستەی بەرژەوەندیەکا ئابوریا تورکیە هاتبو کرن شادەمارەکا ئابوریا تورکیەیە بو یان ژی بنگهێ ئەنجەرلیکێ ئەمریکایە بو di ناوچەیدا یانی مەبەستا ڤان موشەکانە کیڤە یا تورکیایە؟ بەڵێ وەکو دەزانن بە تایبەتی دوای کوژرانی خامنەیی لە ئێراندا بە هەموو شێوەیەک شەڕێکی دەست پێکردو بۆ تەواوی وڵاتانی ناوچەکە ئەمە دەتوانم ئەوە بڵێم ناکرێ باس لەوە بکرێت کە تەنها بۆ تورکیا بەڵکو بۆ تەواوی وڵاتەکانی ناوچەکەیە بۆ تەواوی وڵاتانی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەم هێرشە تەنها بۆ تورکیادا نییە ئێران دەستی بە هێرشێکی ناڕەوا کردووە ئێران دەستی بە هێرشێک کردووە بۆ سەر تەواوی وڵاتانی ناوچەکە بۆیە ئەمە دۆخێک هاتۆتە ئاراوە کە لە دوای کوژرانی خامنەیی دوای کوژرانی بەڕێز خامنەیی دۆخێکی زۆر ناهەموار هاتۆتە ئاراوە ئێران بە هەموو شێوەیەک دەستی بە هێرش کردووە واتە دەتوانم ئەوە بڵێم لە ئێران ئێستا کەسێک نییە ئەو وڵاتە بەڕێوە ببات بەڵکو بە شێوەیەکی عەشوایی ئەو وڵاتە بەڕێوە دەبرێت بە هەموو شێوەیەک کارتەکان هاتۆتە ئاراوە بەکاردەهێندرێت بۆیە دەبێت ئەمە چارەسەر بکرێت ئەمە سەر دەگرێت بۆ کێشەیەکی زۆر گەورە سەر دەگرێت بۆ کەواتە کێشەیەکی زۆر بەربڵاو لە ناوچەکەدا بۆیە دەبێت ئەمە لەگەڵ تورکیادا چارەسەر بکرێت. کەواتە یانی تورکیا چاوەڕێی هاتنا موشەکێن زێدەتر بکەتن جەنابێ تە دبێژیتن کو نها ئیران شێوەیەکی عەشوایی یانی بڕێڤە چیتن ئەو مونەزمیە نەمایە تورکیا چاوەڕێی موشەکێن زیاتر بکەتن لە داهاتیدا؟ بەڵێ بەڵێ ئەو هێرشانەی بۆ ئەمریک بۆ بەرژەوەندەکانی ئەمریکا بۆ ناوچەکە هەروەها وڵاتان هەیە کە ئەندام لە ناتۆ لەم نێوەندە لەم ناوچەیەدا هەموو ئەمانە ئێران بۆ هەر هەڕەشەیەک لەم ناوچاندا یاخود هەر هێرشێک بۆ ئەم شوێنانە ئەمە دەبێتە شتێکی زۆر گەورە ئەمە دەبێتە هەڕەشەشی گەورە دەبێتە فراوانبوونی شەڕەکە هەموو ئەمانە پێویستە بە وردیایی و مامەڵە بکرێت لەم بابەتەدا بۆیە دەکرێت ئەوە بڵێم کە قۆناغی داهاتوو زۆر هەستیار دەبێت پێویستە بە ڕێگای دیملۆماسی ئەم کێشانە چارەسەر بکرێت پێویستە دیالۆگ بکرێت نەک لە ڕێگای شەڕەوە بەڵکو ئەمە بە شێوەی شەڕ بێت شتەکە زۆر گەورە دەبێت چونکە ئەگەر ئێران شەڕەکە گەورە بکات بە هەموو شێوەیەک لە دژی ئەو دەبێت بە هەموو شێوەیەک لە دژی وڵاتی ئێران دەبێت کە ئەنجامی زۆر دڵخۆشکەری نابێت بەڕاستی دەبێت ئەمە بزاندرێت. تەوەقوعا چ دەکەن دکتۆر ئەگەر هاتوو دە سبەی ڕۆژێدا مۆشەک ئاراستەی تورکیا هات نەکردن ئەڤڕۆ موشەک هاتە ئاراستە کردن ئەگەر دە سبەی ڕۆژێدا زۆرتر بوون ئەنی ڕۆیە موشەکان بەرێ خوددا تورکیایێ ئەنی تەوەقع دەکەن هەلوێستی تورکیای چ بیتن هەلوێستێکێ بەرسڤدانێ دێ هەبیتن؟ وەکو دەزاندرێت تورکیا بتەوێ یان نەتەوێ بە هەموو شێوەیەک لە ڕێگای سیستەمی دژە موشەکەوە ڕەت دەکات یاخود دەیهێنێتە خوار هەر موشەکە بێتە سەر وڵاتەکەی دەیهێنێتە خوارەوە چونکە سیستەمی دژە موشەکی هەیە سیستەمی ئاسمانی هەیە بۆیە هەر هەڕەشەیەکی بە بەردەوامی هەبێت بێگومان وەڵامی دەبێت بێگومان تورکیا ڕاناوەستێت بێگومان تورکیا وەڵامی ئەوان داتەوە جا هەر چێ بێت هەر وڵاتێک بێت بۆیە بۆ ئێران ئەوە باشە ناکرێت تورکیا بکاتە دوژمنی خۆی نابێت تورکیا وەکو دوژمن ببینێت، چونکە ئەمە کێشەکە زۆر گەورە دەکات، بەڵام دووپاتی دەکەمەوە دوای کوژرانی بەڕێز خامنەیی کێشەکە زۆر گەورەیە، بە شێوەیەکی زۆر خراپ وڵاتەکە بەڕێوە دەبرێت، هەموو ئەمانەی کە ئێستا هەیە فراوانکردنی شەڕەکەیە بە شێوەیەکی زۆر خراپ، فراوانکردنی شەڕەکەی بە شێوەیەکی بێ پلان. زۆر باشە کەواتە ئەگەر دسبێ ڕۆژێدا یعنی هاتنا ڤان موشەکان ژ بۆ تورکیە تایبەت بە ئارمانجکردنا بنگهێ ئەنجەرلیکێ سەربازیێ ئەمریکایێ یعنی ڕەوش لە تورکیە مەترسیدار دبیتن تایبەت لە ئەنجەرلیک دبێژن کو ئەتوم تێدا هەیە یعنی تەقاندنا ئەنجەرلیکێ یان بە ئارمانجکردنا ئەنجەرلیکێ دە ڕۆژێن داهاتیدا مەترسی لەسەر تورکیە دروست دکەن. بەڵێ ئەمە دۆخێکی جیاوازە، دۆخێکی نوێیە، بۆیە هەر هێرشێک بۆ سەر وڵاتانی ناتۆ پێشتر ڕووی نەدابوو، ئەمە یەکەم جارە وڵاتێکی سەر بە ناتۆ ئێستا هێرش دەکرێتە سەر لەلایەن ئێرانەوە، بۆیە ئەمە لە قۆناغی داهاتوو پێویستە بە شێوەیەکی جدی کۆبوونەوە لەسەر بکرێت، دیالۆگ بکرێت، ئایا ئێران تۆ لەم هێرشانە بەردەوام دەبێت، تۆ چی دەکەی، دۆخەکە چۆن دەبێت، پێویستە لە ڕێگای دیالۆگەوە چارەسەر بکرێت، چونکە ئەمە دۆخێکی زۆر خراپە، باس لەوە دەکرێت کە ئیسرائیل باس لەوە دەکات لە نێوان تورکیا و ئێراندا دەیانەوێت پەیوەندی نێوان ئێران و تورکیا تێک بدەن، ئیسرائیل ئەوەی دەوێت، بۆیە دەیەوێت دۆخەکە لەدەست دەربچێت، بەڵام ئەمە بە شێوەیەکی زۆر وریایانە دەبێت مامەڵە بکرێت، بە هیچ شێوەیەک تورکیا نابێت ڕێگە بدات کە هێرش بکرێتە سەر بنکەی سەربازی ئینجەرلیک، بۆیە یان هێرشێک بکرێتە لەلایەن تورکیاوە بۆ سەر ئێرانیش لەم شێوەیەوە ئەگەر کرا دکتۆر، بەپێچەوانەوە ئەگەر ئەمە کرا چ ڕوودەداتن؟ دێ چ ڕوودات؟ واتە ئەگەر ببێت دەبێت ئەوە بڵێین بە تورکیا بە هەموو شێوەیەک پاڵپشتی یاخود بەرگری لە جوگرافیای خۆی دەکات چونکە جوگرافیاشی زۆر دێرینی هەیە لە هەر شوێنێک بێت لە هەر وڵاتێک بێت لە هەر لایەنێک بێت هەر لایەنێک هێرش بکات سەر تورکیا تورکیا وەڵامی دەداتەوە توانای ئەوەشی هەیە وەڵام داتەوە بە تایبەتی دەبێت ئەوەش بزاندرێت ئێران نابێت بێتە سەر گێچەڵکارییەکانی ئیسرائیل کە دەیەوێت کێشەکە فراوان بکات یاخود تورکیاش بخاتە ناو کێشەکەوە. کەواتە دنهادا تورکیا دێ بەرسڤا وێ مووشەکێ دەتن ئەوە بەریا نها هاتیە ئاراستەرکرن یان نە؟ ئەگەر بدە دێ چاوا بیتن؟ واتە وەڵامدانەوەی ئەمە تەنها بەڵێ دەتواندرێت وەڵام بدرێتەوە، بەڵام ئەمە پێویستە بزاندرێت چی دەبێت ئەگەر هێرش بکرێت چی دەبێت وەڵام داوە چی دەبێت پێویستە هەموو ئەوانە لە بەردەم چاوت دابنێی ئینجا تۆ هێرشێک بکەیت بۆیە سەرەتا نابێت ئەوە بڵێ کە ئێران مووشەکێکی ئاڕاستەی ئێمە کرد، دەی با ئێمەش مووشەکێکی ئاڕاستەی ئێران بکەین. نەخێر ئەمە نابێت، دەبێت بە شێوەیەکی سەرەتایی بەرپرسانی ئێران بانگهێشت بکرێن، قسەیان لەسەر بکرێت، چونکە تورکیا بە هیچ جۆرێک دوژمنی ئێران نییە، دوژمنی ئێران ئەمریکا و ئیسرائیلە، دەبێت ئەوە بزاندرێت. ئەمە هێرشانە، بڕۆ ئێران هێرش بکە سەر کەشتییەکانی ئەمریکا لە ناوچەکە، بڕۆ سەر هێرش بکە سەر ئەمریکا، نەک بەم جۆرە. زۆر باشە ئەگەر بەردەوام بوو یانی چاوەڕێی وێ یەکێ تێتە کردن تورکیا بەرسڤێ بدەتن؟ بەڵێ بەڵێ هەروەکو ڕامگەیاند بە دڵنیاییەوە تورکیا بە هەموو شێوەیەک بەرگری لە خاکی خۆی دەکات وەڵام دەداتەوە بەڵام نابێت ئەوە بزاندرێت کە ئەم شەڕە بکرێتە شەڕی ئێران و تورکیا ئەمە هەڵەیە بۆیە لە تورکیادا باس لەوە دەکرێت ئەگەر کەسێک ئازەری هاتوو یاخود ئێران کە دەیەوێت کە کۆتایی بەخۆی بنێت بەردەوامی بەم شەڕە دەدات بۆیە نابێت بەم شەڕە بەردەوامی پێ بدات چونکە دەبێتە کۆتایی ئێران بە هەموو جۆرێک ئەگەر ئەم شەڕە بەردەوامی پێ بدات زۆر باشە هێرش بکات سەر دکتۆر. وڵاتانی ناوچەکە ئەمە دەبێتە کۆتایی ئێران ئەمە سەرەتایەک دەبێت بۆ کۆتایی ئێران بۆیە تورکیا دەبێت ئەوە بزاندرێت دوای کوژرانی خامنەیی پێویستە شتەکان باش بکرێت سپاس شتەکان دکتۆر باش دەست بکرێت خۆش. نەک بەم جۆرە بەردەوام بێت چونکە دەبێتە کۆتای ئێران بە هەموو دەست جۆرێک. خۆش دکتۆر حەسەن ئۆکتای سەرۆکی ناوەندا ڤەکولین یا کافکاسام لە ئەنقەرێ بە شێوەیەکی ڕاستەخۆ گەل مە دەبوو گەلەکی سوپاس.